ئێمەوتمان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کاتێک هاتە مەدینە بە چەند کارێکی گرنگ هەڵسا. یەکەمیان وتمان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مزگەوتی دروست کرد. دووهەمیان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم برایەتی دروست کرد لە نێوانی مسلمانانە. سێمیان هەڵسا بە دانانی دستورێک بۆ دەوڵەتە تازەکەی مەدینە کە پەیوەندی نێوانی مسلمانان و جوولەکە ڕێک بخا و هەروەها پەیوەندی نێوانی مسلمانان لەگەڵ مسلمانانە. خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێی هەڵسا کاتێک هاتە مەدینە، ئەویش گرنگیدان بە بواری ئابووری، بە بواری ئابووری و تجارەت، یعنی اقتصاد و بازرگانی. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر گرنگی بە ئەم بوارەدا، چونکە لە مەدینەیە خۆشەویستەکانم بازاڕێک هەبوو زیاتر جوولەکەکان زاڵ بوون بەسەریا. بازاڕەکە لە ناو جەرگەی جوولەکەکان هەبوو. ئێمە پێشا ئاماژەمان بەوە کرد کە سێ عەشیرەتی گەورەی جوولەکە لە مەدینەیە هەبوون. زۆربەی جومگە گرنگەکانی مەدینە بەدەستی ئەوانەوە بوو: بەنو نەظیر، بەنو قوڕەیظە، بەنو قەینوقاع. ئەم سێ عەشیرەتە بازار بەدەستی بەنو قەینوقاع بوو، بازاڕەکەش لە ناو گەڕەکەکەی ئەوانە بوو. ئەم بازاڕە جوولەکە بە کەیفی خۆیان تەحەکومیان تایە ئەکرد، دەستی باڵاهی ئەوان بوو، بە کەیفی خۆیان ڕیبا و سویان بەکار ئەهێنا، غەش و فێڵ، هەرچی معاملەیەک، هەرچی ئاڵوێڵێکی حرام نەبوو کە ئەوان بەکاری نەهێنن لەو بازاڕەیە بۆ بەدەستێنانی پارە و پول. کاتێک کە مسلمانان کۆچیان کرد لە مەککەوە بۆ مەدینە، خەڵکی مەککە یان مسلمانانی مەککە زۆربەیان ئیشیان بازرگانی بوو، یعنی لە تجارەتە ئیشیانە کرد. ناچار بڕۆنە بازاڕەکانی جوولەکە ئیش بکەن. لەوانە مەثەلەن ئیمامی ئەبوبەکر، ئیمامی عوثمان، عەبدوڕەحمانی کوڕی عەوف و زۆرێک لەو ئەسحابانە هەر ئیشیان تجارەت بوو. کە ئەچوونە ئەو بازاڕە تووشی ئیحراجە هاتن، چونکە بازرگانی و تجارەتکردن، ئیشکردن لە بواری ئابووریە لە ئیسلامە لەسەر فکر و عەقیدەدا مەزراوە. یعنی لە ئیسلامە تۆ بۆت نییە معاملەیەک بکەی کە مخالف بێ لەگەڵ عەقیدە و بیر و باوەڕەکەتە. وەکو جوولەکە نیە، جوولەکە بە کەیفی خۆیان دەستیان لە دین بەردابوو، بە کەیفی خۆیان هەموو ڕێگایەکی ناشەرعی و لار و لێریان بەکار ئەهێنا بۆ ئەوەی پارەیان دەستکەوێ. بەڵام مسلمانان بە پێچەوانەوە بۆیە تووشی ئیحراجێکی زۆر ئەهاتن لە بازاڕەکانی جوولەکەیە. ئیحراجیان تووش ئەبوو، نەیان ئەزانی چۆن معاملە بکەن، چونکە معاملەکان وەکو باسم کرد لەسەر ئەساسی حرام، لەسەر ئەساسی غەش، لەسەر ئەساسی فێڵ، لەسەر ئەساسی زوڵم و ستەم دامەزرا بوو. بازاڕەکەش هەروەها. لەبەرەوە خۆشەویستەکانم، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و مسلمانان ناچار بوون کە بازاڕێک دابنن تایبەت بە خۆیان و بۆ ئەو کەسانەی حەز لە حرام ناکەن، حەز لە فێڵ و غەش و زوڵم و ستەم ناکەن. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە نزیک لە بازاڕێک بەنو قەینوقاع خێمەیەکی گەورەی هەڵدا و لە نزیکی ئەو خەیمەیە مسلمانان دەستیان کرد بە ئیشکردن و یعنی بوو بە بازاڕی مسلمانان. جا ئەمە خۆشەویستەکانم وای کرد کە جوولەکە زۆر زۆر بێتاقەت ببن و لە مێشکی خۆیانەوادایاننا کە ئەمە بۆ دژایەتی ئەوانە، بۆ ئەوەیە کە سقوط بە بازاڕەکەی ئەوان بکە، بۆیە وە کەشفیش ببن لە بەردەمی خەڵکە، لە بەردەمی هەموو عەرەبە
کە ئەمانە چەند ساڵە لەسەر فێڵ و تەڵەکە ئیشەکانیاندا ئامەزرێن. لەبەرەوە خۆشەویستەکانم یەکێکیان یان یەکێ لە گەورەکانیان جورئەتی کرد هات خێمەکەی تێکدا و بازاڕەکەی تێکدا، بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هیچ ڕەدولفعلێکی نەبوو، بەڵکو هەرەوەنەی فەرموو بە مسلمانان فەرمووی سەبرتان هەبێ ئینشاء الله بازاڕێکدا ئەنەین زۆر زۆر لەم بازاڕە باشتر. جا پێغەمبەری خوا و هەندێک لە ئەسحابەکان گەڕان بە مەدینەیە چی شوێنێک باشە بیکەن بە بازاڕ، چەند شوێنێکیان بینی پێغەمبەری خوا بە دڵی نەبوو تا گەشتن بە شوێنێک لە نزیکی مزگەوتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم منطقەیەکی بەرفراوان. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێی مبارەکی دا بە زەویا و فەرمووی هذا سوقكم فلا ينتقصن ولا يضربن عليه خراج. واتە ئەمە ئتر بازاڕی ئێوەیە، لێرە بازار دروست بکەن بە بەرتەسک نەبێتەوە، یعنی منطقەکە بە بەرتەسک نەبێتەوە، بەرفراوان بێ و ئیتر تایە باج و سەرانەش وەرنەگیرێت، چونکە لە بازاڕەکەی بەنو قەینوقاع باج و سەرانەی ناشەرعی بە زوڵم و بەستەم ئەسەپێنرا بەسەر ئەوانەیە کە داخلی بازاڕەکە ببن، وەشتی تیا بفرۆشن وەشتی تیا بکڕن.